هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان لە درێژەی زنجیرە بەرنامەکانمان دەربارەی پشکنینی گشتی هاتینەوە خزمەتتان کە باسمان لە پشکنینی گشتی کرد لە ڕێگەی خوێنەوە پشکنینی گشتی بۆ بەرزە فشاری خوێن بۆ شەکرە پشکنینی گشتی ساڵانە بۆ خانمان بۆ دڵ بۆ بۆریەکانی خوێن ئەم ئەڵقەیە تایبەتە بە پشکنینی گشتی ساڵانە بۆ تەندروستی دەروونی. بۆ؟ لەبەرئەوەی کە تەندروستی دەروونی بابەتێکی ئێجگار ئێجگار گرنگە و دەکرێت کار بکاتە سەر هەموو شتێک لەم ژیانەیە. بۆ؟ لەبەرئەوەی کە ئەگەر دەروون دروست نەبین، تەندروستی دەروونیمان باش نەبێ، ئەو کاتە حەز و چێژبینینمان لە هەموو شتەکانی ئەم ژیانە لەدەست ئەدەین و لەوانەیە لە خودی ژیانیشا چێژ نەبینین ئیتر. ئەو بەڕێزانەی کە بەدەست یەکێک لە حاڵەتە دەروونیەکانەوە دەناڵێنن بابەتێکی ئەوە نییە کە بڵێن هەر خۆیان و تەنیان. ژمارەکان لە ئەم سەرچاوەیە کە وەرم گرتووە ئەوە World in Data ئەڵێت چی؟ ئەڵێت کە لە جیهاندا زیاتر لە 792 ملیۆن کەس بەدەست نەخۆشیە دەروونیە باوەکانەوە دەناڵێنن. کە ئەمانە بریتین لە Anxiety یان دڵەڕاوکێ، Depression خەمۆکی، Bipolar Disorder نەخۆشی دووجەمسەری و هەروەها Eating Disorders نەخۆشیەکانی خواردن، ئەو نەخۆشیانەی کە پەیوەندیدارن بە خواردنەوە. ژمارەکان ئاماژە بەوە دەدەن کە لە ساڵی 2017 دا وا پێشبینی کراوە کە لە دە کەس ئەم جیهانە کەسێکیان یەکێک لە نەخۆشیە دەروونیەکانی هەبووە لە دە کەس کەسێکیان لە سەتا دەی خەڵک. کە ئەم ژمارانە ئەگەر کەمێک ورد بکەینەوە بە پێی جۆری نەخۆشیەکان لەم 792 ملیۆن کەسەی لە سەرانسەری جیهاندا کە چاوەڕوانەکرێت یەکێک لە نەخۆشە دەروونیەکانیان هەبێت گرنگی ئەم بابەتە لەوایە کە ناتوانین ڕووبکەین ئەم شوێنە قەرەباڵغانە و ژیانێکی کۆمەڵایەتیمان هەبێت ئەگەر نەخۆشیەکە لە سەرەتاوە دەستنیشان نەکرێت و چارەسەر نەکرێت. با بزانین لەو 792 ملیۆنە جۆری نەخۆشیەکان چین، وەک پێم وتن کە برای مۆنتێرم لە ڕێگەی شاشەکەوە ژمارەکانتان بۆ ڕوونەکاتەوە ئەڵێت چی؟ ژمارەکان دەڵێن هەر جۆرێک لە جۆرەکانی نەخۆشە دەروونیەکان بە گشتی 792 ملیۆنە کە 10.7 لە سەدای خەڵکە کە ئەکاتە چی دە point حەوت لە سەدای خەڵک واتە لە دە کەس کەسێک نەخۆشیی دەروونی هەیە کە لەم ژمارەیە لە سایا نۆ point سێیان لە ڕەگەزی نێرن و لە سا یانزە point نۆیان نزیکەی لە سا دوانزەیان لە خانمان لە مێن بۆ لەبەرەوەی کە خانمان گۆڕانی هۆرمۆنیان زیاترە ئەم گۆڕانە هۆرمۆنیانە دەکرێ کاریگەری لەسەر دەروون هەبێت. خەمۆکی یەکێک لە باوترین نەخۆشیە دەروونیەکانە ئەم نەخۆشیانەدا خەمۆکی لە سایە سێ point چواری نەخۆشیە دەروونیەکانە کە 264 ملیۆن کەس ئەم نەخۆشیان هەیە لەم ژمارەیە کە باسکرا لە ڕێژەی نێر و مێیە لە سایە دوو point حەوت کوڕان لە سایە چوار point یەک خانمان. نەخۆشیەکانی دڵەڕاوکێ لە سایە سێی نەخۆشیە دەروونیەکانن سێ point هەشت کە زیاترە لە خەمۆکی و نزیکەی 284 ملیۆن کەسە. Bipolar disorder نەخۆشی دوو جەمسەری کەسەکە لە ناکاو زۆر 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 دڵی خۆشە و لە ناکاو زۆر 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 خەمبارە. ئەم بابەتە نزیکەی 46 ملیۆن کەس لە جیهاندا لەم نەخۆشیان هەیە. نەخۆشیەکانی خواردن کە بە دوو جۆر جیا ئەکرێنەوە یەکێکیان پێ وترێ bulimia ئەوەیە کە ئەو کەسە ئەخوا تا تێرە بێ کە تێر بوو دەسەکا بە قوڕگیا خۆی ڕشێنێتەوە یەکێکتریان پێ وترێ anorexia nervosa کە کەسەکە ناخوا لە ترسەوەی کە قەڵەو نەبێ هەردووکیان نەخۆشی دەروونی ئەژمار دەکرێن و ئەم نەخۆشیانە زیاتر لە خانمانیشا هەیە تاکو لە پیاوانە هەبێت. کە نزیکەی شانزە ملیۆن کەس لە جیهاندا ئەم نەخۆشیان هەیە. schizophrenia، ئەو کەسەی کە ئەبێ بە چەند کاراکتەرێک، چەند کەساتێک، نزیکەی 20 ملیۆن کەس لە جیهانە ئەم نەخۆشیان هەیە. لە بابەتی ئەلێرە لەم لەم داتانەیە alcohol use disorder واتە خراپ بەکارهێنانی ئەلکهول، زیادەڕەویکردن لە خواردنەوەی ئەلکهول، ئەو بەڕێزانی کە ئەلکهولیکن وا چاوەڕوان ئەکرێت کە 107 ملیۆن کەس بن لە جیهاندا. ئینجا ئەگەر تەماشای ژمارەکان بکەین بە پێی وڵاتەکان هاتووە چی کردووە نیشانەیەک یاخود خەریتەی عالم یان نەخشەی جیهانی هێناوە کە بە پێی وڵاتەکان جیای کردوێتەوە لە ڕەنگی زەردی کاڵ بەرەو زەردی تۆخ بەرەو پرتەقاڵی و بەرەو سوور و بەرەو جەرگی کە بە پێی ڕێژەکان بە پێی ژمارە دەستنیشان کراوەکان تێیدا ئەم بابەتە وڵاتەکانی جیا کردوێتەوە عێراق و کوردستانی ئێمە لەو ناوچانەیە کە بە زەرد دەستنیشان کراوە و نزیکەی لە سا دە بۆ لە سا دوانزە و نیوی خەڵک ئەم نەخۆشیانەیان هەیە و کە دەستنیشان کراون بەڵام ئایا فعلەن ئەمە ڕاستە یان نا ئەوان لێکۆڵینەوە زانستیەکان ئەزانن. و ئەم گرافەش کە دەیبینن ئەم هێڵکاریە سەوز و سەوزی تۆخ و سەوزی کاڵ و زەرد و جەرگی و تاکو کۆتایەکەی بریتیە لە بەربڵاوی نەخۆشیە دەروونیەکان بەپێی جۆری نەخۆشیەکان سەوزە تۆخەکە دڵەڕاوکێیە و ئەوەی تریان کە سەوزی کاڵە بریتیە لە خەمۆکی، خراپ بەکارهێنانی ئەلکهول و ئەلکهولیک بوون زەردە و هەروەها بەکارهێنانی دەرمان یان ئەوانەی کە هۆشبەرەکانن بە ڕەنگی سوور کراوە جەرگی کراوە پاشەوە دوو جەمسەری بە ڕەنگی سوور و سکیزۆفرینیا بە ڕەنگی شینی کاڵ یان پیرۆزەیی و ئەوەی تریشان بە شینی تۆخ. لەم ئەڵقەیە دەمانەوێت سەرنجتان بۆ ئەوە ڕابکێشین کە چۆن بزانین نەخۆشی دەروونیمان هەیە و و ئەو چارەسەرانی کە دەکرێت تاکو چەند دەکرێت مرۆڤ وا لێ بکا کە خوو بگرێ پێوی ئیدمان بێ پێوەی. وەک هەمیشە بۆ زۆرترین زانیاری بە بەرزترین تەکنیک و ئاسانترین شێواز بینەری چارە بن. بەردەوام سەرمان بەسەر مۆبایلەکانماندا شۆڕ بۆتەوە ئەمە جگە لەوەی کە بۆ فقراتی مل خراپە لەبەرەوەی کە مرۆڤەکە تووشی داخزانی بڕبڕەکانی مل بێت ئەم بەردەوام سەرداخستنەوە لە بەرنامەکانی پێشە بۆمان باس کردن کە ئەو light ەی یان ئەو ڕووناکی کە لە مۆبایلەوێتە دەرەوە نەگە لە مۆبایلەوە لە تابلێتەوە لە هەموو شتە زیرەکەکانەوە پێڵەن blue light light ی شین وات لێکە کە خەوت تێکچێت کە خەوت تێکچوو سەراپای ژیان و زیندە چارەشەکانێ تێگەچێت بەڵام لە مەڵقەی بەرنامەی چارەیە باس لە بابەتێکی ترەکەین کە دیسانە بەهۆی مۆبایلەوەمان لێکات کە خراپتر بین ئەویش تێکدانی باری دەروونیمانە بەڵام تەوەری بەرنامەکە وەک لە پێشەشێکە بۆم باسکردن دەربارەی زیانەکانی مۆبایل نییە بەڵکو دەربارەی پشکنین ساڵانەیە بۆ تەندروستی دەروونی و مێشک هەڵبەت لە مەڵقەیە دەروونی و ئەڵقەی داهاتوو خۆیان بێ مێشک چونکە ئەو دوو بابەتە وەکو دوو ڕوو یەک دراوان وەکو شێر و خەتوان کە شێر و خەتەکەی هەڵەیتەوە لە یەکتری دانابڕن و لە یەکتری جیا ناکرێنەوە با سوپاسێکی زۆرە بۆ قسەکردن دەربارەی ئەم بابەتە دکتۆر هێمن فاتح میوانمانە کە هەڵگری بڕوانامەی بۆرد یان دکتۆرا لە بوارەکەی خۆیە. دکتۆر سوپاس. سوپاس بۆ ئێوەش، سوپاس بۆ میوانداری. هەر بژیت. چەند جارێک تر من لەگەڵ جەنابتا لە خزمەتتا بووم بەرنامەمان کرد هەم لەسەر خەو کردوومانە. بەڵێ. بەرنامەکمان لەسەر کۆرتیسۆڵ کرد. بەڵێ وابوو. کە دوو دانە لە بەرنامە زۆر باشەکانمان بوو کە کردوومانە. ئەم جارە باس لە پشکنین ساڵانە ئەکەین دەربارەی تەندروستی دەروونی و مێشکی. بەڵێ. زیاتر لە مەسەلەی تەندروستی دەروونیە. بەڵێ. خەڵک ساڵانە ئێستا فێر بووە چ فاستێکی خوێنەکە لە بزانم چەوریم بەرزە و بزانم وەزعی شەکرەم لە چیایە و هەندێک جارێش زەخت دەکرێن. ڕاستە. بەڵام هۆکارێکی زۆر شەراوە هەیە لە پشتی هەردووکیانەوە کە هەردووکیان بەرز دەکاتەوە چەوریش و زەخت و شەکرەش بەرز دەکاتەوە کە کۆرتیزۆڵە. لایەنی دەروونی بەڵێ. کە لایەنی دەروونیەوە ئەجوڵێنێ. لە ڕووی زانستیەوە هیچ شتێکمان نیە پێی بوترێ پشکنین ساڵانە بۆ تەندروستی دەروونی؟ لە ڕووی زانستیەوە پشکنین ساڵانە نیە بۆ لایەنی دەروونی بەڵام بێگومان هەموو مرۆڤێک پێویستی ناوبەناو بە هەڵسەنگاندنی باری دەروونی هەیە چۆن وەکو لایەنی جەستەییەوە با بڵێن ساڵانە فەحسێکی خوێنە کرێت یا وەکو چۆن بۆ هەر شتێکی تر کە تۆ پشکنینەکەی کە تاوەکو بزانی ئەم شتە تا چەندێ لە ڕووی فرمانیەوە با بڵێن گونجاوە تەنان بۆ ئامێرێک مەسەن تۆ ناو بە ناو چێکێکەکەیتەوە هەتاوەکو بزانیت تا چەندێک وەکو جاران مەسەلەن لە ڕووی فرمانی و لانەکانی ترەوە گونجاو و کار و فرمانی خۆی ئەکا لایەنی دەروونیش گرنگە هەر بۆیە بۆن منە لە کۆمپانیایەکی با بڵێن security یا کەسێک کە دامەزرێنە یەکەم جار کۆمەڵە پشکنینی جەستەی بۆ کاوە یەکێک لە پشکنینەکانیش کە داوایەکە پشکنین دەروونیە تا بزانن ئەم کەسە تا چەند گونجاوە لە ڕووی دەروونی بۆ هەڵسوکەوت و مامەڵەکردن لەگەڵ خەڵکی و لەگەڵ کاروبارەکەی خۆیان. هەر لێرەش ئەومان هەیە ئێستا؟ بەڵێ یاخود بەڵێ ئەومان هەیە بە تایبەت زیاتر و کۆمپانیانە کە لە بواری security ە چونکە با بڵێن چەکیان پێ ئەبێت و ئەبێت لە ڕووی دەرونیەوە باری دەرونیان با بڵێن جێگیر بێ و تەحەمولیان باش بێ و توانای مامەڵەکردن و خۆگونجاندنیان لەگەڵ بارودۆخەکانە گونجاو یاخود بۆ نە کاتێک کە کەسێک مۆڵەتی چەک دەرێنێ لە پارێزگا بۆ نە کتابیان بۆ ئەکەن و دوای پشکنینی چاو و کۆمەڵە شت دەکرێ یەکێک لەو پشکنینانە کە ئەنێرێ پشکنینی دەروونیە بزان ئایا ئەم کەسە کە باری دەروونی چۆنە ئەتوانێت چەکی پێبێ ئەتوانێت بە بەرپرسیارەتیەوە ئەو چەکە بپارێزێ و ئاگای لێبێ و بزانێت چۆن بەکارێنە یاخود لە هەندێک شتی تررا بۆ نە مختارێکی گەڕک کاتێک هەڵەبژێرە. هەڵسەنگانی باری دەرونی بۆ کرا. بێگومان بە شێوازێکی گشتیش ئەگەر باسیکەین ئەگەر ئێمە هوشیاریەکی باشمان هەبێت لە بواری دەرونی و بزانین ئەو ئاماژانە چین کە کەسێک تیا بەدی بکرێت نیشانی نیشانن بۆ حاڵەتی دەرونی و نەخۆشی دەرونی ئەو کاتە ئەو کەسە ئەگەر خۆی باگا بێ خۆی بە دوای هەڵسەنگاندن و دەستنیشانکردنی حاڵەتەکەی ئاڕا وە خۆ ئەگەر خۆشی ئاگادار نەبێ ئەو کاتە کەسوکاری مەسەلەن کەسێکی نزیکی پێی ئەڵێ ئەڵێ بۆ منە ماوەیەک هەستەکەن لە پشکنینێکی ساڵانە وەکو پشکنین بۆ چەوری خوێن ئەچیت بۆ تاقیگەیەک خوێنت لێ وەرەگرن و ئەیخەنە ناو ئامێرەکە و پێت دەڵێت چەوریت ئەوەنەیە پێکهاتەکانی تری خوێنەکەت ئەوەنەیە ئەگەر بتێ بەرزە فشاری خوێن بکەی شتێکت لێ بەستن پمپێک ئەکرێت و پێ دەڵێ فشاری خوێنە لە چیایە. بەڵام لە ڕووی دەروونییەوە بە چییەوە هەڵسەنگاندن بۆ خەڵک ئەکەن ئەگەر هیچ نیشانەیەکی نەبێت؟ بەڵێ ئەگەر ئێمە وەکو لایەنە جەستەیەکان پشکنینمان نییە ینی بە پشکنینی خوێن یا بە وێنەی تیشکی یا بە هێڵکاری مێشک بەم شتانە دەستنیشانی حاڵەتی دەروونی ناکەین تەنها بە نیشانەکان خۆ ئەگەر کەسێک هیچ نیشانەیەکی نەبێت ئەو کاتە بەڕاستی دەستنیشانکردنی حاڵەتەکەی قورسە و مانای ئەوەشە کەسێک حاڵەتەکەی نەگەشتۆتە بارودۆخێکی وا کە بە نەخۆشی دەروونی ئەژمار بکرێ ئەگینا لانی کەم کەسەکە خۆی یاخود کەسوکارەکەی و یاخۆ پزیشکەکە دەرک بەو نیشانانە ئەکا دەرک بەو گۆڕانکاریانە ئەکا کە لەو کەسەیا بەدیەکرێ ئێمە یەکێک لەو گرفتانەی کە هەمانە بەڕاستی کە زۆر جار کەسێک کە دەستنیشانکردنی حاڵتەکەی بۆ ئەکەین و پێی ئەڵێن تۆ گرفتاری یاخود تووشی ئەم ناڕەحەتێ بووی هەندێک جار ئەکەونە گومانێک و یاخود زۆر زۆر دڵنیان ئەڵم باشە دکتۆر تۆ نە ئەشیایەکە بۆ کردوین نە فەحسێکی خوێنە بۆ کردوین نە هیچ شتێکت بۆ نەکردوین بەچی یا بزانی کە ئەوەیە ئێمە تەنها بە نیشانەکانانی با بڵێن بۆمان دەرەکەوێت کە چ جۆرە نەخۆشیەکی هەندێک جار پشکنین ئەکەین پشکنین ئەنووسین بۆ نەخۆشەکان بۆ چارەخوازەکان لەبەر چی لەبەرەوەی کە بزانین ئایا هۆکاری کە نییە بۆ نمونە کەسێکە نیشانەی خەمۆکی هەیە پشکنینێکی هۆرمۆنی پەریزادی بۆ نێرین ئەڵێن نەوەک لاوازیکی هەبێ لەو هۆرمۆنە یاخود بۆ هەندێک حاڵەتی تر بۆ نە کەسێکە ئەبورێتەوە و نەخۆشی گۆڕانیەوەی کە خەم و خەفەت و پەژارە لە ناخیابێ بە نیشانی جەستەیی هەندێک جار بۆ ئەنێرن بۆ لای پزیشکێکی مێشک و دەمارەوە هێڵکاری بۆ کە هەندێک شتی بۆ کات تاوەکو دڵنیا بێتەوە لەوەی کە هۆکارێکی مێشک و دەماری نییە جاری وایە ئەو جۆرە پشکنینانە بۆ دڵنیابوونەوەی تەواوەتی لە نەخۆشیەکە ئەیکەین بەڵام لە زۆربەی زۆری حاڵەتەکان ینی پێویست بەوە ناکات چونکە کاتێک کە ئەو کەسە باز لە حاڵتێکی خۆی یەکە یاخود چواردەورەکەی باز لە حاڵتەکەی یەکەن یا پزیشکەکە خۆی لە هەڵسوکەوت و لە جلوبەرگ و لە ڕەفتاری ئەو کەسەوە ئەیبینێ بۆی دەرەکەوێت کە ئەمە چ جۆرە حاڵەتێکە. باشە لە مەسەلەی هەڵسوکەوت و نیشانەکان دەرکەوتنی نیشانەکان ئەوەی کە من تێگەیشتم ئەوەی کە زیاتر بۆ ئێوە گرنگە بوونی کۆمەڵێک نیشانە و ئاماژەیە لە بابەتی دەروونیە بۆ نمونە ئێمە کاتی خۆی بەرنامەیەکمان کرد هەڵبەتە لەگەڵ دکتۆر ئەفرامی هاوپیشەی جەنابتا بوو لەسەر بێجەوی. بەڵێ. باسمان لەوە کرد کە ئەگەر بۆ ماوەیەکی کەم و کورت و کاتی تۆز بێتاقەتەوەی تۆزە بێجەوەبی تا ڕاددەیەک ئاساییە. بەڵێ. لە کاتێکا گەرمە درێژەی خایاند ئەو کاتەی تر لە بێجەویەوە دەرەچێ بۆ خەمۆکی و کە بوو بە خەمۆکی تر بێ پزیشک ببینیت. ڕاستە بە دڵنیا وایە. ئەمێ پرسیاری ئەوە بکەم کە تاکو چەندێک مرۆڤ بێجەو و بێتاقەت بوو بە خەمۆکی ئەژمارەکە نەک بە بێجەوی؟ بەڵێ وەڵامی ئەو پرسیارە تێمەوە و ئەگەر بکرێ هەندێک نیشانەی کەش هەر باس بکەین لەوەی کە چۆن هەست بەوە بکەی کەسێکە بارودۆخی دەرونی جێگیر نییە و یاخو کەسوکاری چۆن هەستی پێ بکەن یەکێک لە گرنگترین نیشانەکان بەڕاستی دڵتەنگیە دڵتەنگی واتە ئەو کەسە هەست بەوە بکە کە خۆی هەستی پێ بکە کە دڵی تەنگە یاخود ئەوەی هەست بکا کە چێژ لەو شتانەی کە مای دڵخۆشی مرۆڤن یا ئەو شتانەی کە خۆی پێشتر دڵی پێی خۆش بووە ئێستا دڵی کەمتر پێی خۆشە بۆ نە لە بازارکردنێکە لە جلکڕینێکە لە تەماشاکردنی فیلمێکە لە چون دەرەوە لەگەڵ هاوڕێیەکە ئەگەر هاتوو کەسێک جار و بار دڵی تەنگ بوو و بەتایبەت بۆ ڕووبەڕووبوونەوەی فشارەکانی ڕۆژانە و ناخۆشی و ناڕەحەتیەکان و لەدەستدانی کەسێک تا ڕادەیەک ئاساییە کە کاریگەری توند لەسەر کار و فرمانی ئەو کەسە نەکات و تووشی پەککەوتەیی نەکات و بۆ نمونە لە ڕۆژێکا مەسەلەن چەند سەعاتێک نەبێ یا بەیانی کە هەستا دڵی تەنگ بێ هەتا ئێوارە بەو شێوازە دڵی تەنگ نەبێ یا لە پڕێکا لە خۆیەوە دڵی پڕ نەبێ و گریانی نەبێ یاخود دڵتەنگیەکە ئەونە نەبێ کە وای لێ بکا. مەسەلەن ئیهتیما گرنگی بە خۆی نییە لە خۆشتن لە مەسەل لە وەرزشکردن لەو شتانە بە خەم بە دڵتەنگیەکی ئاسایی دانرێ و بە دڵنیایی و ئەگەر کەسێک بارودۆخی دەرونی ساغ بێت ئەبێ دڵی تەنگ بێ ینی کەسێک ئەگەر هیچ دڵی تەنگ نەبێ ئەو کاتە ئێمە لەوانەیە مێشکمان بۆ حاڵتێ بڕا بڵێن لەوانەیە ئەو کەسە ئاستی لا ژیری لاواز بێ ینی هەست بە دنیا هەست هەست بە شتەکان نەکە هەست بەو ناڕەحەتیە نەکە بۆیە هیچ بە خەیاڵی نایە یەکێکی تر لە نیشانەکان بەڕاستی جگە لە دڵتەنگی ترسە ترس یەکێکە لەو نیشان دەروونانەی کە زۆر زۆر باوە هەر لە مناڵێکی بچووکەوە مناڵێکی هەشت مانگ و نۆ مانگ کە ترسی لە دەستدانی کەسە نزیکانی هەیە هەتاوەکو کەسێکی پیر ئەم ترسە بێگومان دوو جۆرمانەیە ترسمانەیە بۆ شتی تایبەتە بۆنە بۆ حەشەراتە، بۆ مارومێرۆ، بۆ شوێنی بەرزە، بۆ شوێنی داخراوە. ترسمان هەیە ترس لە نەخۆشییە، ترسمان هەیە لە ترس لە ڕووبەڕووبوونەوەی خەڵکییە. ئەم جۆرە ترسانە بەڕاستی بەشێکن لە سروشتی مرۆڤ و تا ئەو ڕادەی کە گرفت بۆ کەسەکە دروست نەکا ئەویش بە ئاسایی دانرێ. بەڵام کاتێک کە کەسێک ترسێکی کۆمەڵاتی هەیە و لەوەی کە ناتوانێ لە پۆلێکا بەشداری بکا و وەڵامی پرسیارێک باتەوە، ناتوانێ لە ناو کۆمەڵێ خەڵکا دوو قسە بکا، ناتوانێ خۆی بە دوورە پەرێز دەگرێ و لە چواردەورەکەی یاخود ترسێکی وای هەیە مەسەلەن لە شوێنی بەرز یا لە فڕۆکە کە لە مەسەلەن لە ئەوروپا یەتە بۆ کوردستان نەک وەکو هیوایەتێک بەڵکو لە ترسی تارەکە بۆ نە بەسارێتەوە یا بۆ یاخود بۆ نمونە ترسێکی وای هەیە بۆ نە لە دەرزی و لە خوێن وەرگرتن و ئەوانە کە ناتوانێت پشکنینێ بکە یاخود ترسێک لە شوێنێکی داخراو کە دەقات بە بە قادرمە ئاڕوا بەس بۆی بە مەسعەدەکە نەڕوا ئەم ترسەش بەڕاستی ئەمانە ترسێکن لە ڕادەبەدەرن جگە لە مەسلەی دڵتەنگی و ترس بەڕاستی یەکێکە لەو نیشانانە کە ئێمە هەستی پێکەین لە کەسێکە یاخود ئەو کەسەگە خۆی هەستی پێ بکات بریتە لە گۆڕانی هەڵسوکەوت بۆ نە کەسێکە کەسێکی لەسەر خۆیە کەسێکە ڕێز لە چواردەورەکەی وەرەگ ئەگرێ کەسێکە هەست بە بەرپرسیاریەتی بەرپرسیارتێکەکە تۆ لە پڕێکە ئەبینی کە ئەو کەسە گۆڕاوە ینی کەسێکە تووڕەیە بەرپرسیارەتەکانی خۆی بە باشی ناکە مەسەلا ڕێز لە بەرامبەری ناگرێ حەزی بە ناڕەحەتکردنی چواردەورێتی ئەمە سەرەداوێک ئاماژەیەکە بۆی کە ئەو کەسە گرفتێکیە ناڕەحەتێکی بۆیە ینی فترەیەکی زۆر زۆر بەشێک لە نەریت و ئاکاری ئەو کەسەوە بە کە کەسێک لەسەر خۆ بۆ ئێستا گۆڕاوە بۆ شێوازە نییە باشە یاخود بەڵێ لەو یاخودا ڕاتەگرم بووی کە پرسیاری ئەتۆ من ببوورە پرسیاری ئاڵای سوور بکەم red flag یان بەلای کەمەوە ئەوەی کە ئیترە بە ترکاتیەوە ئیلا ئەبێ دکتۆر دەرونی ببینی بۆ نمونە خەمۆکی ماوەیەک لەوە چە تێپەڕێت ترس ئەگەر کاتی بکو باسمان کرد لەوە پێشیش بەڵام بۆ نمونە ئێمە لە پزیشکی دانا ئەڵێ ئەو کاتێک کە دەمودان شت خوێن لە پوکت هات ترەوە نیشانەی کە دکتۆر ببینی نابێت ئەوە شتێک ئیلا بێ دکتۆری دایم بۆ ببینیت پزیشکانی دڵ و بۆرەکانی خوێن ئەڵێن ئەو کاتێک کە بەسەر هەورازێکە بەسەر قادمەکە سەرکەوتی سنگت ئێشە مانایەوەیە کە دڵت پێویستی بە پشکنینێک هەیە بۆرە خوێنەکانت پێویستی بە پشکنینێک هەیە ئەو کاتێک کەسێک کە قساکە قسەکردنی تێکەچێ خاوە بێت دەمی لارە بێتەوە مانایەوە پزیشکێکی بۆرەکانی خوێنە پزیشکی مێشک و دەمار ببینێت ئەو ئاڵا سوورە چییە لە بواری دەروونیە کە ئیتر کەسێک ئەوەی هەست پێکی تر تەواو ئیلا بێت پزیشکی دەروونی ببینێت؟ بەڵێ ڕاستە فەرمووی، بێگومان لە هەموو بەشێکا کۆمەڵێک ئاڵای سوورمان هەیە، یەکێک لە ئاڵا سوورەکان لە بواری دەروونی بەڕاستی بیر و هەوڵی خۆکوژییە، چونکە بەڕاستی ڕۆحی ئینسان زۆر زۆر پیرۆزە و مرۆڤ کاتێک گەگاتە ئەو ئاستەی کە بیر لە خۆکوژی بکاتەوە کە ئەوەی کە ناڕەحەتیکی زۆر گەورەی هەبێ وە بێ گومان کەسێکیش یانی زۆر جار هەوڵی یاوە بە دوای چارەسەر بگەڕێ یانی یاخود لە قسەکردن لە ئاماژە چەندین جار هەوڵی ئەو یاو کە یارمەتی وەرگێ بۆ نە لە لای کەسێک باسی کردووە کۆمەڵە جار مەسەلەن هەستی بە بێزاری و ناڕەحەتی و بێهیوایی کردو بۆ کەسێ باسی کردووە ئەگاتە حدێک کە ئەوەی کە هەوڵی خۆکوژی باوە بە تۆ بەڕاستی ئەبینی کە ئەو کەسە مەبەستێتی خۆی بکوژە ئەو کاتە ئێمە بە ئاڵایەکی سوور تەماشایەکەین و تەنانەت ئەگەر خودی خۆی ئامادە نەبێ ئەو چارەسەریانە وەرگێ ئامادە نەبێت لە خەستەخانە لە نەخۆشخانە داغڵ بێت ئێمە بە قسەی ناکەین لەو کاتە ینی بە بە بێویستی خۆی داغڵیەکە لە خەستخانە بە بێویستی خۆی چارەسەرەکەی بۆ دانێت چونکە بەڕاستی وەگوتمان لەو کاتە کە ئەو کەسە گاتە ئەو حادە ئەو ئاستە ئەو بیر و هۆشی لەلای خۆی نییە وەکو پێویست و زۆر جار دڵتەنگی و بێزاری و ناڕەحەتێکە وای کردو توانای بڕیاردانی وەکو پێویست نەبێ بۆیە کەسوکار پزیشک وا ئەکەن کە ئەم کەسە چارەسەری پێویست وەرگێت یەکێ لە نیشانەکانی تر ئەوەیە کە لە ئاڵە سوورەکان لە حاڵەتی لە نەخۆشی شیزۆفرینیا و لە خەمۆکی توندا جۆرێک لە حاڵەتێ پێڵم بە تەختەبوون کاتێک کە ئەو کەسە ئیتر نە نانەخوا نە ئاوەخوا وەکو تەختێکی لێ ینی بۆ نمونە کەسەکە ئەپوکێتەوە ترسی هەیە گورچیلەکانی سست بێ لە کار بکەوێ لەو کاتانەیە ئاڵای سوورە واتە کەسەکە تۆ دەرمانێکی بۆ نانووسی کە هەفتەیە دوو هەفتە چاوەڕێکی تا کاریگەرێکی دەرەکە لەوانەیە خێرا لە نەخۆشخانە داغڵیەکەیت و پاشان هەندێک جۆر چارەسەری بۆکە کە خێرا کار بکات. یەکێکە لە نیشانەکان بەڕاستی ئەوەیە کە گومان گومان ئەو نیشانەیە کە بە تایبەت کە پێم پێڵێن وەهم یاخو بەدگومان چونکە گومان ئەگونجێ هەموو مرۆڤێک ناوبەناو گومانی هەبێ بەڵام بەدگومان ئەوەیە کە تۆ ئەبینی ئەم کەسە بڕواکی هەڵەی هەیە و هەموو قسەکان هەموو بەڵگەکان دەریخەن کە ئەم بڕوایی ئەم ڕاست نییە ئەو هەر هەر تا ئێوارە بەڵگی بۆ بێنێت و هەموو شتێک هەر ئەڵێ بەو شێوازەیە لەو کاتانەیە هەندێک جۆر گومان هەیە کە مەترسی هەیە بۆ نمونە جاری وایە کەسێک هەیە بە تایبەت لەوانەی کە دەسڵاتێکیان هەیە چەکیان پێ کۆمەڵشتیان هەیە گومانیە کەسێک بە دوایەتی کەسێک ئەوێ زەرێکی پێ بگەێنە هەندێک جار بینیومانە لەوە توندوتیژی ڕوویاوە یا تەنانەت کوشتن ڕوویاوە بۆیە ئێمە وەکو پزیشکی دەرونی بەڕاستی نهێنی چارەخوازەکان ئەپارێزین و بە مافی خۆیان ئەزانین کە بە هیچ کەسێکی کە نەڵێن بەڵام ئەگەر کاتێک کەسێک کە گومانێکی زۆر زۆر بە قوتی هەبوو و ترسی هەبوو ئەتوان لەو کاتە نێنەکە بشکێنێ بۆ نمونە کەسێکە کە نەخۆشیە دەروونەکەی وای لێ کردووە کە گومانی خێزانی خیانەتی لێکە ئەم گومانە گونجێ ڕاست بێ بەڵام کاتێک کە هەموو کەسوکارەکەی کەسوکاری مەسەلەن پیاوەکەش ئەبینن کە شتە ڕاست نییە ئەمە تەنها بەشێکە لە بیرکردنەوەی خۆی و و کێشەی زۆر بۆ دروست کردو بەڵام ئەم کابرا ئەگاتە ئاستێک کە ئەڵێ من بیرم لەو کردەوە خێزان مەکوژم تۆ لەو کاتەیە ئەبێ خێزانی ئاگادار بێ و لەو کاتە بێ کەسوکاری ئاگادار بێ هەتا وە خۆشت ئەبێ ئەو شتانەی کە پێویستە بۆی بکەیت تاوەکو زوو لەو حاڵەتە ڕزگاری بکەی و نەگاتە ئەو حەدە. دکتۆر لە مەسەلەی خۆکوژی و کوشتنی بەرامبەرە با بڵێین ئازارگەیاندن جا ئازارگەیاندن بێ بە کەسەکە بە خودی خۆی یان بە بەرامبەرەکەی هەندێک جار ئەم ئازارگەیاندنە کەسەکە بە گاڵتەوە باسیەکە بەڵێ ئەم گاڵتەیەش هەر ئاڵای سوورە؟ بە تەواتی لە پرسیارەکە تێنەگەشتم. مەسەلەن هەندێک کەس دنیا چی ئەم فشێ با خۆمان کوژین هەر ئاوا بەم بەم شێوەیە ئاماژەی پێ ینی بیری خۆکوژێکە یا بیری ئازاردانی خودەکەی بە جدی باس ناکە بە جۆرە لە گاڵتە ئامێز باسەکە ئەمەش دووبارە جێگەی مەترسیەوە ئەبێت ئیش وەکو لەوانە لە ناو خەڵکە بە شتێکی ئاسایی دانرە بەس وەکو پزیشکی دەرونی ئێمە بە هەند وەریەگرین ئەو قسەیە چونکە وەکو چۆن لە کوردەواریش ئەڵێ نیوەی گاڵتە ڕاستیە یانی بەڕاستی لە هەندێک حاڵەتی ترا وەکو خەمۆکی ئەبینی کەسێک کە زۆر زۆر خەمۆکە لە ناخەوە ئەکوڵێ بەڵام جاری وایە سێکی لەسەر زەردەخەنە لەسەر دەموچاوی ئەبینی ئێمە هەن بە هەنێشتا جیاواز جیاکەین و زەردەخەنەیە بەڕاستی لە دڵەوە یاخود تەنها وا خۆی نیشانە بۆیە هەندێک جار کاتێک کە کەسێک بە شێوازێکی گاڵتە ئامێز باسی ئەکات ئەبێت تۆ کۆمەڵە شت لێک بیتەوە ینی یەکەم زانی ئایا بارودۆخ و سروشتی ئەم کەسە چۆنە ئایا بنیەتی کەسەکە کەسێکی بەهێز یا لاوازە ئایا بارودۆخەکەی ژینگەکەی گونجاوە یا یەک دنیا کێشەی هەیە بۆنە بێکارە کێشەی کۆمەڵاتی هەیە کۆمەڵە کێشەی تری هەیە کاتێک کە ئەمانە بینی هەڵسەنگاندنەی خێراکی بۆ دەرەکەوێت کە ئەم گاڵتەکردنە تا چەندێک بەلای ڕاستیا ڕە باشە ئێمە وەکو کەسێک کە ئەگەر باسی ئەو حاڵتانەکە زیاتر بە دوای سەرەداوەکان ئاڕۆین ئایا ئەم کەسە دڵتەنگی هەیە دڵەڕاوکێ هەیە کێشەی هەیە گرفتێکی دەرونی هەیە کە پێیان conflict و کاتێک ئەگەر ئەوانەمان هەست پێ کرد ئەو کاتە چارەسەریەکەین و یەکێک لەو خاڵانەی کە بەڕاستی لەناو خەڵکە تا ڕادێک توانم بڵێم بە هەڵەیە چوون ئەوەیە کە زۆر جار ینی با بڵێن پێمان ئەڵێن ئەڵێن بە هیچ شێوازێک باسی خۆکوژی پرسیاری خۆکوژی لەم کەسە مەکە یا ئەو شتانە ئەو باسانی لەگەڵا مەکەرەوە نەوە خۆی بکوژە بەڵام ئێماڵێن وانە بەپی هەموو توێژینەوەکانیش کە تۆ پرسیاری ئەوەی لێکی ئایا ئەم کەسە بیری لەوە کردوتەوە ئەگەری خۆکوژەکە زیان ناکە بە پێچوانە گەر تۆ پرسیار نەکەی لەوانە خۆشی بکوژێ ئەو کاتە لە دەستی دەرەچێ بەڵام ئێمەش یەکسەر ناڵێن بە کەسێک کە ئایا تۆ ئەتێ خۆبکوژی یان نا پرسیاری لێکەین بۆ منە ئەبینین کەسێ دڵتەنگ ئەڵێن تا چەندێک ئەم دڵتەنگیەت زاڵە بەسەرتا ئایا بیر و بۆچونت چۆنە بۆ ژیان تا چەند بێ هیوا بووی تا چەند ڕەشبین بووی قەت هەبووە بۆ نمونە ئاوات بە مردن خواستبێ هەستی کردبێت با بڵێ مردنی تۆ باشتر لەم ژیان وەکو چۆن بڵێ بە قادرمەی بۆی ئاڕۆین کاتێک کە کەسێک لە پرسیاری یەکەمە وەڵامەکەی بە شێوازێکی گەشبینانە بێ و هەستکەین کە بەلای ئەو حاڵتیان ناڕوان ئێمە ناگەینە پرسیارەکانی کۆتایی. بەڵێ دکتۆر هەر لەسەر ئەم بابەتە لەسەر مەسەلەی زیادبوونی ژمارەی و بەڕێزانی کە ئازاری خۆیان هەیە چ جای بەخۆکوژی بە یاخود هەر ئازارگەیانی جەستەی بە هەنەجار لە من باشتر زانی گوێزان لە خۆدان و کەتەر لە خۆدان و ئەمانە هەیە ئێستا بەراورد بە 20 ساڵەمەوە پێش کە ئەم کاسێتانە زۆر زۆر مۆدی بوو ڕاستە ئێستا خەڵک زۆر ژیانی ئاسانترە یعنی مەسەلەن کاسێت نەماوە بۆ بە فلاش سویچ نەماوە بۆ بە بەسمە یعنی هەموو شتەکان گۆڕاون و پێشکەوتوو بووە لە ڕووی تەکنەلۆجیەوە هیچ جیلێکی مرۆڤایەتی هیچ وەچەیەکی مرۆڤایەتی بەقەر ئەم جیلە شتەکانی ئاسان نەبووە ڕاست بەڵام هیچ جیلێکیش بەقەر ئەم جیلە depressed نەبووە خەمۆک نەبووە ڕاستەوە لە کاتێک کە تەکنەلۆجیا کاری ئەوەیە کە ژیانی مرۆڤ ئاسان بکە شتەکانی مرۆڤ خۆشتر بکە بۆ لەگەڵ پێشکەوتنی تەکنەلۆجیایە بابەتە دەروونی و کێشە دەروونەکانیش زیادیان کردو کۆی کەم لە مۆبایلەکەوە دەستت پێکرد. ئەتوانم بڵێم یەکێک لە گرنگترین هۆکارەکان ئەوەیە کە لە ڕووی کۆمەڵاتیەوە لاواز بووین و تا ڕادەیەک گۆشەگیر بووین. بۆ نە جاران لە هەواڵپرسینا زیاتر وەکو سەردان و یەکتر بینین بوو، ئێستا بۆ نە بە مۆبایلێکە. بۆ نمونە ئەو تەکنەلۆژیا بەتایبەت لە چینی هەرزەکارە وای کردووە کە من مەسەلەن کەسی 16 حەڤدە ساڵ ئەبینم بە هەشت سەعات و نۆ سەعات خەریکی gaming ە لە ژوورێکا بە تەنها تەنها تێکەڵاوی کەسوکاری خۆی نابێ. یەکێکە لە هۆکارەکان بەڕاستی ئەو دنیای globalization و جیهانگیرە وای کردووە کە هەندێک جار شێوازی ژیان و کەلتوری چواردەورەکەمان بە شێوازی خراپ ینی کاریگەری هەبێت لەسەرمان کاتێک کە کەسێک لە میدیاوە ئەبینێ و جیهانێکی با بڵێن خەیاڵاوی و ئایدیەڵ ئەبینێ و کاتێک کە واقعەکەی خۆی ئەبینێ ئەو بەریەککەوتنەوە ئەکە هەندێک جار تووشی ڕەشبینی و بێهیوای و کۆمەڵە شتی لەو بابەتی بکە. ئەمانە زۆر جار دووچاری خەمۆکی و دڵتەنگیەکەن بەڵام هۆکارە سەرەکیەکە لە مەسلەی تەکنەلۆجیا ئەوەیە کە وای کردووە ئێمە لە یەک دابڕاوین ئەو سۆز و خۆشەویستی و بەدەم یەکبوونەوەی جارانمان نەبووە جارا بۆنە کەسێک دەستێکی دەستێکی برینارە بە تووشی ناڕەحەتیە شتێکە و بەجارێ سێ چوار خێزان بەدەمیەوە چوون باشە دکتۆر خۆ یارمەتیان ئێستش خەڵک لە ڕێگەی ماسنجەرەوە لە ڕێگەی واتساپەوە بە ڤیدۆ قسەی لەگەڵ ئەکات و یەکتری ئەبینن بەڵێ. بۆچی ئەم یەکتری بینینە تامی یەکتری بینینە نایە کە لە ژوورەکە بێکەوە دانیشتوون؟ وەکو نامە یاخود مەسنجەر ئەوانە شتێکی بەرجەستە نین و هیچ کاتێک وەکو چۆن لە تامی ئەوە ناکە تۆ ڕووبەڕوو کەسێک ببینی هەر تۆ هەر لە پەیوەندی مەسەلەن دوو هاوسەر پەیوەندی مەسەلەن دوو کەسە کاتێک کە ئەم دوو کەسە ئایا بە نامە قسە بکەن خۆشتر یاخۆ ڕووبەڕوو قسە بکەن ئەم شێوازە وای کردووە کە بەڕاستی بە شێوازی مەسەلەن وەک وتم جێگرەوەیەک بووە بۆ لایەنە کۆمەڵاتێکە وای کردووە زیاتر خەمۆکی و ناڕەحەتی دروست بکات. ئەمانە ئەم بابەتی یەکتری بینین و بەرێککەوتنانە ئەسڵی زانستی هەیە ئێستا بۆ نمونە لە هۆرمۆنەکان دڵخۆشکردنا کاتی خۆی کە من لەسەری خوێنمەوە ئەڵێم کاتێک کە دەستت بەر کەسێکە کەوێت یان باوەشەکەی بە کەسێکە ئۆکسیتۆسین ئەڕێژێت ڕاستە بل کە ئۆکسیتۆسین یەکێکە لەو هۆرمۆنانەی کە واکە لە مرۆڤ دڵی خۆش بێت ڕاستە لە ڕووی زانستیەوە سەلماوە ئەڵێت ئەگەر بێت و مرۆڤ وەرزش بکات دۆپامینی زیادە بکە دۆپامین زیاد بوو دڵت خۆشترە بێت ڕاستە ئەمێ بزانم لە مەسەلی یەکتری بینینە بۆ نەسەم و تۆ بێکۆ دانیشتوین بەبێ دەستمان بەر یەکتری بکەێ و بەبێ وەرزشیش بکەین ئەمە چی دڵخۆشی زیاکە بۆ مرۆڤ؟ بێگومان تێکەڵاوبوونەکە زیاتر لەو کاتێک کە ئەم دوو کەسە بۆ نە من و تۆ کاتێک کە ماوەیەکی زۆرە هاوڕێین و یەکتریە بینین و هەر بینینەکە واکە کە من کۆمەڵێک باڵێن هەڵوێستی جوانی تۆ مەسەلەن کۆمەڵێک ئەزمون و یادەوەری تۆ بیرم کەوێتە خۆی بۆ خۆی ئەوە دڵخۆشەکە یاخود با بڵێن ئەو وەک وتم لانی بەرێککەوتن و بینینەکە واکە کە تۆ چوونە دەرەوەیەکە هەبێ ئایا تۆ لە ژوورێکا لە ژوورێکی داخرا و تاریکا لەگەڵ کەسێکا گفتوگۆ بکەیت و بە چات و بە مەسنجەر تامی ئەوەیە کە بچیتە دەرەوە دەشت و دەربینی سەوزای بینی شوێنا بینی وە نییە بەرەکەوتن و لایەنی کۆمەڵایەتی و چوونە دەرەوەت هەبێ یەکێ لەو هۆرمۆنانی تر کە جگە لەوانەی باسی کرد هۆرمۆنی ئیندۆرفینە بەڕاستی کە ئەویش واکە مەسەلەن مەزاج باشتر کات بڕێکی کەم ئەدەی ئازارشکێنیشی تایە کەواتە تێکەڵاوبوون و لایەنی کۆمەڵایەتەکە جگە لەوەی کە تۆ کۆمەڵە شتی خۆشی بیرەخاتەوە ئەوانە بەڵام لەلایەنێکی تریشەوە ئەو جوڵە وەرزشی کە خۆ باسێکە چونکە بەڕاستی بەپێی هەموو توێژینەوەکان دەرکەوتووە کە ئەوانەی لە ژیانیان بە شێوازێکی ڕێک و بەردەوام وەرزش ئەکەن، ئەگەری تووشبوونیان بە نەخۆشی دەروونی و خەمۆکی و دڵەڕاوکێ و نەخۆشیەکانی تر و جگە لە نەخۆشی جەستەیەکانیش کەمترە. ئەمە نەتیجەی چییە؟ نەتیجەی ئەو چوست و چالاکییە، ڕژانی ئەو هۆرمۆنە سوودبەخشانەیە لە لەشە. جگە لە مەسەلە هۆرمۆنەکان، بۆ نموونە لە ڕژانی ئەو هۆرمۆنانەی کەوا لێکات دڵخۆش بی، بێگومان هۆرمۆنەکە کەم بێتەوە دڵت ناخۆشەوێت، یانی پێچەوانەکەی بە تەواوەتی ڕاستە. پەیامی دەروونی. وەکو پەیامێکی گشتگیر کە بۆ خەڵکی بەڵام عەفوم کە مەسەلەی پەیامی دەروونیە مەبەستم لە ئەو پەیامانەی کە خۆت بە خۆت تێدەی. بەڵێ. ئەوەی کە خۆت بە خۆت تێڵیت دڵم خۆشە باشم عیبم نییە ئەمانە ئەکرێت وەک بابەتی دەرمان و وەک بابەتی وەرزش و بەریەکەوتنەوەمانە ڕۆڵی هەبێ لەسەر بێگومان ئەتوانەوە بگەڕنە بۆ زانستێکە پێڵە neuro-linguistic program و شێوازی ئاخاوتن و دوان لەگەڵ خودی خۆت کاریگەری هەیە لەسەر تەندروستی و تەندروستی جەستەیی و دەرووندروستی. کاتێک کە تۆ بۆ نمونە بە باوەڕ بەخۆبوونێکەوە چێتە تاقیکردنەوەکە بە باوەڕ بەخۆبوونێکە پرۆژەیەکەکەی بە باوەڕ بەخۆبوونەوە پەیوەندیکی کۆمەڵاتی دروستەکەی کاریگەرەکەی زیاترە لەوەی کە تۆ بە ترس و دڵەڕاوکیەوە بە دوودڵ بی لەو شتە یاخو ڕاڕابی لەو شتە ئەوەنە کاریگەری یاخود بۆ نمونە مەسەلەن یەکێک لەو شتانە ترس یعنی هەندێک جار کاتێک کە مرۆڤ لە شتێک زۆر زۆر ئەترسێ و دوو دڵە بێ ئەوانە تەنها واکە ئەنجامی کارەکەی وەکو پێویست نەبێ یاخو با بڵێن زوو زوو با بڵێن بەرگری لەشی دابەزێ و تووشی پەتا و کۆمەڵە شت بێ بەڵام کاتێک باوەڕی بە خۆیەتی و هەست بە بێهێزییەکە و کۆمەڵێک ئاماژەی positive بە خۆی ئەیە بێگومان کاریگەریە چونکە یەکێک لەو هینانە کاتێک کە ئێمە لەگەڵ خۆمان ئەدوێین و ڕۆژانە مەسەلەن پەیامێک بە خۆمانێن کاریگەری هەیە لەسەر هەڵسوکەوتمان ئەبێ بە کردەوە هەر ئەو کردەوەش واکا گۆڕانکاری لە ژیانی ئەو کەسە دروستەکە کاتێک کەسێک کە کەسێکی ڕەشبینە و بۆ نمونە مەسەلەن دوو شۆفێر لەسەر جادەیەک با بڵێن پێکدادانەکەن باشە یەکێکیان داوابەزێ ئەڵێ ماڵم وێران بوو تازە ئەمە چاک نابێتەوە من لێرەوە نەڕۆشمە وام لێ ناها و شەڵا ئەوم نەکرد ئەوم نەکردە ئەمە ئەم جۆرە بیرکردنەوە گەر ڕۆژانە بەردەوام بێت وا ئەکا بەرەو خەمۆکی و دڵتەنگی و بێزاری و توڕەبوون بیبا بەڵام ئەوی کە دابەزێڵە چاکیش هەبێتەوە مادەم سیارەیە پێکدادانیش هەبێ گرنگەوەی خۆم سەلامەتم ئەها بە شێوازێکی گەشبینانە بەڕاستی واکە کە زیاتر بەسەر گرفتەکانی ژیان زاڵ بێت و شێوازی خۆگونجاندنی باشتر بێت. لە مەسەلەی بابەتەکانە باسمان لە نیشانەکان کرد لە دەستنیشانەکان کرد لە پشکنە ساڵانەکان کرد لە مەسەلەی چارەسەرەکانە زیاتر بابەتی چارەسەری دەرونی بە بە شێوەی ئاخاوتن ئیشی ئەو کەسانێک کە پێیان دەڵێن clinical psychologist بەڵێ چارەسەرکاری دەرونی کە خاتوو فرمێسک لە بەرنامەی دەروون دروستیا باسێکات و بۆ بەڵێ بەجێ هێڵم بەڵێ بەڵام لەگەڵ بەڕێزتا لە مەسەلەی چارەسەری دەرمانی زۆر قساکەین بەڵێ پزیشک بۆ نمونە لەم ماوەیە ویستم چارەخوازێک بنێرم بۆ لای پزیشکێکی دەروونی بە ئاشکرا ئاماژەکانی خەمۆکی پێوە دیارە بەردەوامەگری بەردەوام بێتاقەتە داوای ئەوم لێ کرد کە تەوانەویش بێگومان لە کۆمەڵێک مەشاکلەوە وای لە هاتووە باشە کۆمەڵێک ئەزمموی ناسەرکەوتوی بواری بڕی پرۆسی هاوسەرگیری وای شکستی زۆر هەبووە لە ژیان لەو بابەتە وای لێ کردووە کە بەردەوام خەمۆک بێ بەتاقەت بێ وتی من ناچم وەلای پزیشکی دەروونی بەڵێ وتم ئەبێت بڕۆی بیبینی چونکە پێویست پێ وتی نا بەڵێ خۆ من ناتەواو نیم بەڵێ وتم مەسەلەکە بۆ ئەوە نییە کە ناتەواوی بۆی بیبینیت بەڵێ بەڵکو بۆ ئەوەیە کە تەواوتر بی لەمەی کە ئێستا هەی جوانە دروستە ئەو قسەیە بەڵێ ڕاستە باش جا پرسیاری لێ کردم وتی وا من چووم بەلای دکتۆری دەروونی تاقەتم نییە گوێ لە کەس بگرم قسەم بۆ بکا بەڵێ وتم شەرت نییە هەمیشە بە قسەکردن بێ ئەکرێ بە دەرمان بێ بەڵێ ڕاستە پرسیارەکە لێرە ئەوەیە وتی جا ئەو دکتۆرە دەرمانم بۆ نووسێ چیەکە ئەو شتێک کە خەفەتی پێ خۆم بیرمە باتەوە بەڵێ وەڵامی ئەو پرسیارە چیە؟ بەڵێ بێگومان پێشەوەی کە باسی ئەو چارەسەرەکە کەم حەزەکەم دوو شت بڵم چونکە بەڕاستی زۆر کاریگەری هەیە لەسەر چارەسەری نەخۆشی دەرونی ئەوەیە کە یەکەمیان خەڵک بەگشتی پەلیانە لە چارەسەر واتە دەرمانێکە خوا ئەوێت لە شەو ڕۆژێکا باش بێ ڕەنگە بەشێک لە گرفتەکەەوە بێ لە خۆمان زۆر زانیاری لەسەر دەرمان و مەسلە ماوەی چارەسەر و شتەکە بە کەسەکە نەڵێن بەڵام بەشێکیشی ئەوەیە کە ئەوان پەلیانە لە چارەسەر دەرمانی دەرونی لانی کەم دوو هەفتە بۆ چوار هەفتە ئەو کات دەست بە با بڵێن ئیسفادەکەی دەرەکەوێ و لە ئەوڵش لەوانەیە ناڕەحەتی گانی هەنێ جار کەسێک ئەچێ ئەڵێ باشە من دکتۆر دەرمانم وەرگرتووە نەگەوەی باش هەست بە باشی ناکەم سەرێکم گیانم خاو بۆتەوە دەم وشک بوو ناڕەحەت بوو ئەوانە بەس کە ئەگەر پێشتر پێی بڵێ ئەڵێ ئەم نیشان لە کەم کەسا ڕوویا وە کاتیە وە کاریگەری دواتر دروست ناکا و دواتر وردە وردە هێواش هێواش چارەسەرەکە. دەست پێەکە ئەو کاتە ئەکید ئارامی لەسەرەگرێ و بەکارێنێ ئەم دەرمانانە بەڕاستی بنەمایەکی زانستیان هەیە کۆمەڵە گۆڕانکاری لە مێشک و جەستەی مرۆڤ ئەکا وەک چۆن وتمان یەکێک لە هۆکارە دەروونیەکان گۆڕانی بایۆلۆجی و مادە زیندەکیەکانە لە لەشە ئەم دەرمانە ئەوانە ڕێکەکەنەوە یەکێک لە هۆرمۆنەکان سیرۆتۆنین نۆرئپینفرین دۆپامین ئەم دەرمانانە کۆمەڵێک مادە لە مێشک ڕێکەکەنەوە و بە کرداری ئەو کەسە دوای ماوەیەک هەست دەکا مەزاجی باشترە، خەوی باشترە، خواردنی باشترە، لایەنی کۆمەڵاتی باشترە، ئۆقرەی باشترە، تەحەمولی باشترە، زاکیرەی باشترە. بۆ نمونە لە حاڵەتی خەمۆکی لەوانەیە دوو هەفتە بۆ چوار هەفتە، لە وەسواسی لەوانەیە دوو هەفتە تا شەش هەفتە. یانی ئەگونجێ کەسێک یەک مانگ و نیو دەرمانی خواردبێ بێتەوە بڵێ هیچ باش نەبووم، ئێمە ئەڵێین جارێ چاوەڕێکە. بەڵام زۆر جار لە دوای دوو ڕۆژ سێ ڕۆژ کە هەست دەکا جیاوازێکی ئەوتۆ نییە و باش نەبووە وازی لێنە یەکێ لە گرفتەکەمان ئەوەیە هیچ لە گرفتەکانتان ئەوەیە باشە بۆیە جاری وا هەیە دوێنێ یەکێکم بینی تقریبا 15 بۆ 20 هزار دۆلاری سرف کردبوو لە فەحسی ئیکۆ و فەحسی خوێن و ئیتر هەرچی جۆرە پشکنینەکان و ئەم پزیشک بۆ دوو دەفتەر بەڵێ ئەم دکتۆرە و دکتۆر ئێران ئەم لە ئەو لە و پزیشکی دەرونیشی بینی بوو بەڵام وەکو چۆن بڵێ تۆزێک لەم بێ ئۆقرەی هەبوو چاوەڕێ نەبوو چارەسەرەکان وەرگرە و ئەگەرە بینی لە ڕووی مادی لە ڕووی ماندوێتی مێشک لە ڕووی پەککەوتن و گرفتی ئیش و کار لە ڕووی کەمبوونەوەی بەرپرسیارەتی خێزانی لە زۆر ڕووە گرفتی بۆ دروستە بەڵام ئەگەر لە ئەوەڵەوە لە حاڵتەکەی خۆی تێبگا و بەپێی ئەو پلانە بڕوا کە هەر لە پزیشکی دەرونی و توێژەری دەرونی و ینی ئەو تیمی دەرونی بۆی دانێ ئەو کات دوچاری و حاڵتان نابێ بە زوو حاڵەتەکەی تێپەڕێ. باش کە دەرمان بۆ کەسێک ئەنووسن ئەبێت چەند لەسەر دەرمانەکە بمێنێتەوە؟ وەکو شتێکمانە پێڵێن guideline ە لەسەری ڕێبەری کار لە هەموو حاڵەتەکانە ئەبێت لانی کەم بۆنە لە خەمۆکی و دڵەڕاوکە ئەگەر کەسەکە بە تەواتی باش بوو ینی وەکو پێش حاڵتەکە لاتە بوو هێشتا بێ نزیکی شەش مانگی کە بیخوا و ئەو کات و هێواش هێواش پزیشکەکە کاڵسەنگانی بۆ کە بینێک کە هەموو شتێکی باشە بۆی ئەوەستێنە بەڵام هەندێک حاڵەتی ترێ درێژخایەنە بوون حاڵتێکی شیزۆفرینیە ئەم کەسە ئەبێ بە بەردەوامی چارەسە وەرگرە ئەگەر هاتوو بارودۆخ و لایەنی دەرونیشی زۆر زۆر جێگیر بوو دەرمانەکانی ئەتوانی بۆ کەم بکەیتەوە بەڵام نایوەستێنی حاڵەتی دوو جەمسەری وی کە فەترێک دڵی زۆر خۆشە و فەترێک دڵی زۆر تەنگە چارەسەری بێ وەرگرە بەردەوام لە حاڵەتی بۆ نەوەسواسی کە درێژخایانە و بەڵام بە شێوازی نەوباتێت جار هەبووە بۆ نە فەترێک بۆ ماوەستانەوە چەند ساڵە بەڵام وەکو زانستی دەرونی ئەڵێ کە بە حاڵەتێکی درێژخایەن دانرەوە ئەو کەسە بە چارەسە وەرگرن بۆیە بەپی حاڵەتەکان جیاوازە هەنێ حاڵەتێ درێژخایەن نیە و بنەبڕە بە بۆ ماوەیەکە چارەسەرەکە بەڵام هەندێک حاڵەت ئێمە پێ ئەڵێین ئەڵێ ئەم حاڵەتە ئەم چارەسەرانە کە وەرەگری ئیشەکەی وە نیە چاکەکاتەوە ئیشەکەی ئەوەی حاڵەتەکەت جێگیرەکە کۆنتترۆڵەکە کە تۆ بتانی کەسێکی مەسەلەن کاروباری خۆت ڕاپەڕێنی و بار و دۆخی دەروونیت ئاسوودە بێ. ئەگەر دکتۆر هێمن بۆ خۆی ڕۆژێک لە ڕۆژان هەست بکا نیشانەکانی خەمۆکی تیا دەرکەوتووە، بەڵێ. بێگومان لە ڕووی ڕەوشتی کار و ئیتیکی کار و خۆت دەرمان بۆ خۆت نانووسی، بەڵکو ئەچی بۆ لای پزیشکێکی دەروونی. بە دڵنیایەوە، چونکە لەوانەیە ئەو دڵتەنگیەی کە من هەمە کاریگەری هەبێت لەسەر ئەوەی کە خودی گرفتەکە وەکو خۆی ببینم. بەڵێ. بۆ وەکو چۆن لایەنی عەتف و لایەنی سۆزیەکەم زاڵ بێ بەسەر مەنتقمە. بۆیە وا باشترە کەسێکی کە بمبینێ قسەم لەگەڵا کا و سەنگان کە. لە حاڵەتێکا دکتۆر هێمن خۆی چوو بۆ لای دکتۆرێکی تری دەروونی وتی تۆ خەمۆکیت هەیە ئامادەی دەرمان بخۆی؟ بەڵێ بە دڵنیا چونکە ئەگەر من خۆم بڕوام بە شتێک نەبێ بەڕاستی تاوانە بۆ کەسێکی بکەم واتە ئەگەر من خۆم ئامادە نەبم ئەگەر تو دووچاری خەمۆکی بم چارەسە وەرگرم ئەو کاتە ڕاست ناکەم یان لەگەڵ چارەخوازەکانە بڵم تۆ بێ دەرمان بەکاربێن و من بڕوای تەواوەتیم پێ هەیە چونکە زۆر کەس هەبووە ژیانی لێ بۆ بە دۆزەخ وەکو چۆن بڵێ دنیا لە بەرچاوی ڕەش و سپی بوو پەردێکی تاریک بەرچاواتون چارەسەرەکانی وەکو پێویست وەرگرتووە ئەم کەسە نەگەوەی ئەوەی تێپەڕانەوە بەڵکو لە پێشووتری زیاتر گەشبینتر و چالاکتر و دڵخۆشتر بوو. جا بۆ پرسیارێک کۆتایی بێ بەڵام پەردە ڕەش و سپێکە سەرنج بابەتێک ڕاکێشام ناکرێ ئەوانە سحریان لێکراوێ؟ وەکو لایەنی زانستی ئێمە بۆ شازە بیر ناکەینەوە چونکە ئێمە بەڵگەی تاواتیمان هەیە لەسەرەوەی کە ئەم حاڵەتانە بنەمایەکی زانستی هەیە و گۆڕان کۆمەڵە گۆڕانن لە لەشی ئەو کەسە ڕوئەیە خۆ ئەگەر ئەوە بێت بۆ نمونە من هەندێک جار بەو کەسانە ئەڵێم ئەڵێ جاری وایە ئەڵێ دکتۆر فڵانە شێخ و فڵانە شوێن و ئەوانەشمان وەکو چاک نەبووین هاتوین بۆ لای تۆ کاتێک کە چارەسەری بۆ دانە من پێی ئەڵێم ئەڵێم باشە ئەگەر ئەمە ئەو شتە بێ بۆ ئەو سەحرە بێ ئەو جنۆکە بێ کە تۆ ئەم چارەسەریەی تێ باشە بێتەوە ئایا خۆ ئەم چارەسەرە چارەسەری دژە خەمۆکی یا دژە سحرە دژە خەمۆکی یا مەسەلەن دژە جنۆکەیە لەبەرەوە بەو شێوازە نییە چونکە بەداخەوە ینی هەموو کەسێک ئەوانەی کە زانیاریان لەسەر بارودۆخە نەبێت زۆر جار دووچاری و حاڵتانە بوون یعنی کەسی وا بینم خوێنەوار مەسە لە پەیمانگا سەیرکە هەندێک جار بە فشاری چواردەورەکەی بردووانە بۆ لای کەسێک لێی دراوە تەلی کارەبایی لێ دراوە یەکێک لەو ژنانەی کە من بینیم تەنانەت ئەو شێخە کە بە حساب جنۆکەی لە لەشی دەرێنێ ئەو بەناو شێخە ئەو بەناو شێخە بەڵێ هەر لە لاملیەوە حتا قاچ و قولی هەمووی بە قەپ شین و مەر کردبووە ئەمە بە حساب جنۆکەی لێ دەرێنەوە ینی زۆر جار ئەبینی کە ئەو کەسە کە بارودۆخی دەرونی باش نییە ئەچێتە لای ئەوانە ئەونەی وەزعی دەرونی تێکەچێت بینیومانە کچی گەنج تووشی دەستدرێژی بووە، بینیومانە بەتایبەت لە ڕەگەزی مێ، بینیومانە کە وەکو گاڵتە گاڵتەی پێکراوە تێتیم فڵانە نەخۆشی تۆ بە منی تۆ تم ئەمە چاک نابێتەوە ئەم دەرمانە بەزەوەی بارودۆخی جێگیرەکە چۆ بۆ لای فڵانە شێخ وتێتی ئەمە بە ملیۆنە چاکێکەمە باشە بێگومان چاک نابێتەوە دوعاکی بۆکە بە ملیۆنە دوای ماوەیەک تەبعەن ئەو خێزانە هەژار بوون و 500 هەزاریان پێدراوە دوای ماوەیەک کە وەزعی تەبعەن دەرمانیشی وەستانەوە دوای ماوەیەک کە چوونەتەوە بۆ لای وتویانە وەڵا وەزعی خراپتر بووە باش نەبووە داوای پارەیان کردوتەوە وتێتی ئەو بای 500 هەزار من داوای ملیۆنێکم کردووە ئێوە ئەو نەتانناوە یعنی هەندێک جار وەکو گاڵتە پێکردنێکیش وایە بەڕاستی یا وتێتی ئەم فڵانە مەسەلەن جنۆکە زۆر زۆر بەقوەتە ئێوە هەمووتان ئەبێت لە دەرەوە بن ئەمە پارەیەکی زیاتری تێچێ و هەندێک جار ئیسیغلالی ئەو با بڵێن خۆشباوەڕی خێزانەکەی کردووە کە کۆمەڵە شتێکی کردووە باشە بێگومان جەنابی دکتۆری شاوڕایە لەگەڵما کە ئەوانە بەناو ئەو ناوانیان کردووە بەخۆیانەوە و هەر کەسێک ئەو ناوی پێبوو بەو شێوەیە نییە کە بەڵام حەزەکەم ئەگەر ڕوخسەت دەبێت ئاماژە بە یەک شت کەم ئێمە گرفتمان لەگەڵ ئەوانە کەسێک کە بەڕاستی نیازی یارمەتیدانی ئەو کەسەی بێ بۆ نەهەبووە با بڵێن مەلایەکە کۆمەڵە نەسیحەتی کەسەکە ئاکا کۆمەڵە قسەی دڵخۆشکەری بۆکە کۆمەڵی ئامۆژگەرەکە کێشەمان لەگەڵەوەیان نییە یا کێشەمان لەگەڵ لایەنی ڕۆحانی ئێمە وەکو لایەن ڕۆحانی زۆر بە باش زانین و بۆ لایەنی هێورکردنەوە دەرونی کەسەکە بەڵام چارەسەریش نییە چونکە کەسێکە دووچاری خەمۆکیە بێ ئەبێت چارەسەرەکە وەرگێ بەڵام ئەویشکە کەسێکە دووچار ڕێخۆڵە کوێرا بێ با دوعاکەشی بکە بەڵام عملیاتەکەش یا چارەسەرەکەش وەرەگرە هەروەکو کەواتە لە مەسلەی پشکنین ساڵانە بۆ نەخۆشە دەروونەکان حاڵەتە دەروونەکانە شتێکمان نییە وەکو ساڵانە سابت بێ جگە لە مەسلەی ئیش لەگەڵ نیشانەکانە پێویستەکە پزیشکی دەروونی ببینرێ و ئاڵاسوورەکەش بریتە لە بیری خۆکوژی هەوڵی خۆکوژی حاڵەتی بە تەختە بوون ئەوەی کەسەکەمانەگرێت لە ناخواردن و ئاوخواردنەوە و ترسی لەدەستدانی گورچیلە و ئەندامەکانی لەشی هەیە. بە سپاسێکی زۆر بۆ دکتۆر هێمن فاتح سپاس بۆ ئێوەش خۆشحاڵ بووم کە میوانمان بووی. پاش کەمێک تر ئەگەڕێمە خزمەتتان بۆ کۆتایی نامە بەرنامەکە لەگەڵمان. ئەوەی کە زۆر گرنگە دەربارەی دڵخۆشی و دڵناخۆشی بیزانین لە ژیاندا ئەوەیە کە بەڕاستی هەموو هەوڵێکی ئێمە بۆیە کە لەم ژیانەدا دڵخۆش بین چونکە دڵخۆشی کردنەوەی کلیلی دەرگای یان کلیلی کردنەوەی دەرگای زۆربەی زۆری شتەکانی ترە لەم جیهانەدا. بەڵام پێویستە لەوەش تێبگەین کە دڵخۆشی و دڵناخۆشبوونیش دوو بابەتن کە لە ئەنجامی کارکردنی هۆرمۆنەکانەوە دێن لە ناو لەشی مرۆڤدا. تەنها باسی چوار هۆرمۆنتان بۆ ئەکەم کە بریتین لە سیرۆتۆنین، دۆپامین، ئۆکسیتۆسین، ئیندۆرفین. ئەمانە چین؟ چوار لەو هۆرمۆنانەن کە وات لێکات دڵخۆش بوو، کامەران و شاد بی. سیرۆتۆنین یەکێکە لەو هۆرمۆنانەی کە واکات کە مرۆڤ دڵخۆش بێ. ئەمە لە ڕێگەی چیەوە زیاتر کاریگەریەک لێتە سەر؟ لە ڕێگەی خواردنەوە، جۆری خواردنەکان. بە شێوەیەکی گشتی ئەو خواردنانەی کە شەکریان تیایە واکەن کە سیرۆتۆنین زیاتر دابنن کە کاربۆهیدراتەکانە. لە نمونەوانە بریتیە لە مۆز کە وات لێکات دڵخۆش بیت. بەڵام هەندێکی تر لە خواردنەکان وات دەکات کە دڵناخۆش بیت کە بریتین لەو خواردنانەی کە بە قوڵی لەناو ڕۆنا سوور کرانەوە وەکو چی وەکو هەمبەرگر وەکو finger chips کە ئەمانە وزەی مرۆڤە بن لە باتەوەی کە وزەی پێ بدەن لەبەرەوە زۆر گرنگە کە جۆری خواردنەکەت بژێری ئەگەر چی ئەگەر چی لە هەندێک بابەتی ترا دەڵێن هەتا خواردن زیاتر ئاگری بەر بکەوێت ئەو کاتە کەمتر بۆ مرۆڤ سوودێ بێ لە ڕووی دڵخۆشیەوە بەڵام هەندێک لە سەرچاوە زانستەکان دەڵێن دەکرێت گۆشتیش مرۆڤ دڵخۆشکە بەڵام نەگەو گۆشتێک کە لە ڕۆنا سوورەکرێتەوە بەڵکو ئەو گۆشتەی کە بە شێوەی کوڵاوی پێشکەش دەکرێت بەڵام سەوزە و میوەکان و هەموو خواردنانی کە کەمترین ئاگریان بەرکەوتووە سیرۆتۆنین بۆ زیاد دەکەن یەکێکی تر لە هۆرمۆنەکان بریتە لە دۆپامین دۆپامین ئەمە چییە یەکێک لە هۆرمۆنی کە لەو کاتا دەرێت کە مرۆڤ هەست بە بوونی خۆی و خودی خۆیەکە لەبەرئەوە بۆ ئەوەی کە بتوانین دۆپامین بۆ خۆت و بۆ خەڵکیش زیاد بکەی هەمیشە هەوڵ بدە کە باشی خەڵک ببینە باشی خەڵک بڵێ ئەوەی کە لە ئاینی زەردەشتیاڵێ بیری چاک وتەی چاک کاری چاک کە ئەمەش دووبارە واکاتەوە کە مرۆڤ بە چاکی و بە دڵخۆشی لە ژیانە بژی یەکێکی تر بریتین لە ئیندۆرفینەکان کە بە تایبەتی لە کاتی وەرزشکردنە زیاد دەبن و واکەن کە مرۆڤ کەمتر هەست بە ئازاریش بکات جگە لەکە دڵی خۆشەوێ کەمتر هەست بە ئازارەکە ئێ وەرزش چیە؟ پێ ڕۆشتنی خێرا، ترپەی دڵێ زیا بکا، کەمێ عارەق بکەیتەوە. پاسکیل لێخوڕین، سەرشاخکردن، مەلەکردن، ڕاکردن، وەرزشەکانی ڕاهێنان و ڕاهێزان بە بەکارهێنانی قورسایی. هەموو ئەمانە واکات کە دڵخۆشت بکەن. و یەکێکی تر لەوانە بریتین لە ئۆکسیتۆسین. ئۆکسیتۆسین بریتیە لەو هۆرمۆنەی کە لە ڕێگەی بەرکەوتنی جەستەییەوە وات لێکات کە دڵخۆش بی کە ئەمەش لە ڕێگەی سەرجێیی کردنەوە دەردەدرێت و لە ڕێگەی منداڵبوون و لە ڕێگەی شیرخواردنی منداڵەوە کە ئەنووسێ بە دایکەوە لە ڕێگەی لێوی مناڵەکەوە کە بە گۆی مەمکی دایکەکەوە ئەنووسێت و ئاکات کە دایکە کەس بە دڵخۆشی بکە جگە لەوەش لە نێوان هاوڕێیان و ئازیزان و خۆشەویستانە باوەشکردن بەیەکە و ئاکات کە دڵخۆش بی ئەو باوەش پیاکردنە هەر بابەتێکی دەرونی نیە بەڵکو بابەتێکی جەستەیشە وات لێکات کە هۆرمۆنی ئۆکسیتۆسین دەربیت. جا 25 هۆکار هەیە بۆی کەوا لە مرۆڤ کات دڵخۆش بێ بەڵام من لەوانێ تەنها پێنج یان حەوت ئەو پەڕدەیتان بۆ باسەکەم هەر کەسێک ئەوێ بزانێت چیە هەر زۆر بە ئاسانی بچۆرە سەر گوگڵ بنووسە how to be happy یەک لەوانە بریتیە لە زەردەخەنەکردن ئەگەر مرۆڤ زەردەخەنە بکا لە کاتی بێتاقەت بوونیشا ئەم زەردەخەنەیە کۆمەڵێک ماسولکە لە دەموچاوتا ئەجوڵێنێ کە دەبێتە هۆی دەردانی هۆرمۆنانی کە وات لێکا دڵخۆش بی وەرزش کردن بۆمان باس کردن کە پێویستە لە هەفتەیەکا پێنج ڕۆژ بێ و لە ڕۆژێکا بەلای کەمەوە نیو کاتژمێر بێت جگە لەوە خەوی باش خەوی باش بریتە لە چی؟ ئەوەی کە لە نێوان دەی شەو تاکو شەشی بەیانیە خەویت زۆربەی زۆری خەڵک پێویستیان بە حەوت تاوەکو هەشت سەعات خەوتن هەیە من دوێنێ شەو باش نەخەوتوم خوا ڕەحمم پێ بکا کە خەریکی بەرنامەکردنیشم جگە لەوە خواردن بە دروستی هەڵبژێری وەک بۆمان باسکردن خواردن تا ئاگری زیاتر بەرکەوێ بۆ دڵخۆشی کەمتر ڕۆڵی هەیە لەبەرەوە خواردنەکان هەڵبژێرن کە کەمتر ئاگری بەرکەوتووە، سەوزە و میوەی fresh هەڵبژێرن و بە تایبەتی ئەو سەوزە و میوانەی کە پێگەیشتووی ماڵی خۆتانە یان وڵاتی خۆتانە، خۆ گەر بکرێ لە حەوشە و لە باڵکۆنەکانتانە ئینجانەیەک هەبێ جار بە جار تۆزێ سەوزە و ئەمانەت بۆ پێ بگەنێەوە زۆر باشترە، یان ئەگەر باختان هەبێ لە باخەکەی خۆتان میوە بخۆن زۆر باشترە. هەندێک لە ڕێ ڕێڕەوە ڕۆحیەکان وا ئەڵێن کە وا باشە ئەو میوەی کە خۆی لە ماوەی نیو سەعات یەکەمی لێکردنەوەکە بیخۆی بۆی کە زۆرترین سوود لێ وەرگری جگە لەوە سوپاسگوزاری هەمیشە سوپاسگوزار بە سوپاسگوزاری خوا بە سوپاسگوزاری هاوڕێکان بە سوپاسگوزاری ئەو کەسانە بە کە لەگەڵیان ژیت کە وەک هەمیشە ئێمە سوپاسگوزاری و بەڕێزانین کە کارمان لەگەڵ ئەکەن ئەمەش خۆی لە خوا لێکات کە دڵخۆش بی جگە لەوە باش بینین و باش وتن کە خۆی لە خۆیدا ئەگەر مرۆڤ باش بین بێ باش گۆ بێ باش بڵێ بێ وای لێکا کە خۆشی دڵخۆش بێ و خەڵکیش دڵخۆش بێ هەناسەدانی قوڵ ئەمە حوتەم شتە ئەوەی کە هەناسەکە هەڵەمژیت و ڕایەگریت و ورگت بەرزەکاتەوە دەکا کە دڵخۆش بێ دڵت خۆش بێ جگە لەوە ڕێز لەو کاتانە بگرە کە دڵت خۆش نەبووە چونکە ئەمانە بەردی بناغەی دڵخۆشەکانتن ئەوە بزانە هەر شتێک کە نەتکوژێ تەنها بەهێزتر و دڵخۆشترت دەکا و هەروەها هەمیشە هەوڵبە کە بە دڵخۆشی و گەشبینیەوە لە داهاتووی خۆت بڕوانە و خودا یاربێ ئەڵقەی داهاتووی بەرنامەی چارە تایبەتە بە پشکنینی گشتی ساڵانە بۆ مێشکی مرۆڤ لە ڕووی جەستەییەوە نەک لە ڕووی دەروونیەوە هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و. تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. سپاس بۆ خوا. سپاس بۆ ئەو هاوڕێیانە کە لە پشتی کامێراوە کارەکەن و سپاس بۆ ئێوە کە بینەرمان بوون. هەفتەی داهاتوو یەینەوە خزمەتتان. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.